اما برازیل چوار گولی لپاره گوای کردو و لقناقی داتون زیگ بوتو افرین یکیش با وینیسیوس هلب جاردی برازیل به چوار گول برانبر به گولک سرکوتنی بسر هلب جاردی پاراگوای بده زینو بر رجه چی زور سرکوتنی با قناقی داتوی کوپا امریکا مسوگر کردو ام برازیلی که برانبر پاراگوای بینی من زور جواز بلوی که پیشتر برانبر کوستاریکا بینی بو من برازیلی چی خیراتر از برستر و روحیتی چی برستر هز کردن به برپرسیاریتی و لهموی گرنتر برازیلی چی چالاک لبردم گولتا برازیل یاری چی زور باشی برانبر پاراگوای کرد بلام سرباری اوش من یک دو تیبینیم لسر هلبژاردەکە هەیە تیبینی یکمم قرسایی جماره لهلبژاردەی برازیل نماوە یعنی لرابردو دا جماره نو جماره دا قرسایی چی تایبەتیان نەبوو شخصیتی کی تایبەتیان نەبوو لهلبژاردەی برازیل که باسی جماره دوی برازیل تکر یعنی باسی جماره سی برازیل تکر شخصیتی چی تایبەتی هەبوو کەسایەتی چی تایبەتی هەبوو ڕێزی چی تایبەتی هەبوو بەڵام هەستەکەی ئەم بەرازیلی ئێستا قورسایی ژمارەی نەماوە یعنی کوا ژمارە نۆکەی بەرازیل کوا ژمارە دەکەی بەرازیل ئەو هێزەی ژمارە لە ڕیزی هەڵبژاردەی بەرازیل نەماوە تێبینی دووەمم هێشتا پێم وایە لە ڕووی هونەری و هەڵبژاردەی بەرازیل تیبێکی باش نییە هێشتا پێم وایە دەسوخەتی ڕاهێنەر بە شێوازی یاریکردنی هەڵبژاردەی بەرازیلەوە دیار نییە هێشتا پێم وایە کە ئەم بەرازیلە زیاتر پشت بە فەردیات دەبەستێ پشت بە توانای هونەری تاکی یاریزان دەبەستێ لە یاریکردندا و ئەنجامەکانیشی کە بەدەستی دێنێت بەهۆی ئاستی بەرزی تاکی یاریزان یعنی ناتوانین بڵێین کە برازیل تیمێکی بەهێزە بەڵکو ئەتوانین بڵێین برازیل یاریزانی باشی هەیە یعنی مەسەلا یاریزانی مەترسیداری هەیە وەک لەوەی بڵێین برازیل تیمێکی یەکگرتوو بەهێزە هێشتا نەگەیشتوونێتەوەی کە وەک تیم هێزی برازیل ببینین ئافەرینێک بۆ ڤینیسیۆس داهێنی لە میارەدا کە توانی لە یاریەکی خراپی بەرامبەر کۆستاریکاوە بێتە یاریەکی باشی بەرامبەر پاراگوای ئاستێکی زۆر بەرز هەست کردن بە بەرپرسیارەتی یعنی برازیلی خستە سەر شانی بۆ ئەوەی کە بردنەوە بەسەر پاراگوای بەدەست بێنن و یاریەکی زۆر جوانی کرد هەر لە سەرەتای یاریەکەوە ڕۆڵی یەکلاکەرەوەی هەبوو کەسی یەکەم بوو بۆ بردنەوەی هەڵبژاردەی بەرازیل و دوو گۆڵی تۆمار کرد و بە درێژایی یاریەکە ئاستێکی بەرزی پێشکەش کرد ئاستێکی پێشکەش کە یاریکردنی شێوازی یعنی ڕیاڵ مەدریدی بێخستینەوە یاری کۆتایی و جەولەی سێم بەرازیل بەرامبەر کۆلۆمبیاری دەکات ئەمە بەهێزترین تاقیکردنەوە دەبێت بۆ هەڵبژاردەی بەرازیل بۆ ئەوەی بزانین ئایا توانای ڕکابەرکردنی کوپا ئەمریکای هەیە یاخود نەخێر